بینران و بیسرانی خوشویستی تیشتیوی ام کاتتان باش خوشحالین که جاری که دیکن لسالی نوی لخزمت ایوی خوشویست داین للایان کارگیران و برای برانی تیشتیوی و پر بدل حتنی نوروزی 2016 کردی پیروز دکینو هیوادارین سالی نوی ببیت سالی سرکوتنی یک جاری گلکمانو گیشتنی ایوی خوشویستیش با آمان جکانتان سرتا نونشانی حوالکان ریو رسمی نوروز لا روشلاتی کردستان بشیوهی کی بشکو بریوچو ججنی نتوی نوروز لا ولاتکانی بلژیک، سوئد و سوئیس بریوچو سپای پاسداران آماده خوی با حلوشینی پاروت شورک خامنهی در بری استاش درجه حوالکان لا روشلاتی کردستان خلق بشیوهی که برین و گرم و گر پیشوازیان لسال نوی کردی کردو برو پیری سالی تازه چون لا شار و گندکانی روشلاتی کردستان سر رای هرش و گرشکانی هیز امنیتکانی رژیمی ایران لمر برو بردنی ججنی نوروز خلکی کردستان بشیوهی که گرم و شورش گیرانه تر لسالانی را بردو برو پیری نوروز چونو او روژهان پیروز کرد. لاشارکانی ورمه، شنو، پیرانشار، مهاباد، بوکان، سقز، نوتشا، مریوان، بانا، کامیاران، دیولان، سلاسی باوجانی، ربط، هاوا، نغده و سردشتو، هروها گندکانی، نه، هنیمن، دزلی، تنگیسر و نیر، لاوانی به هست و خوراگر و شورجیری کردستان. به گویندان به هرش و گرشه نوانده سربازی و امنیتیکانی رژیمی ایران، ریو رسمی نوروزیان به شیوه زور و زور برز را گرد. لو پیونده ده لشاری سنه لگوندی قصریان که بریار بو، ریو رسمی که تایبتی نوروز برای اپسیت و لو پیونده ده سیمین چایچی، جلال ملکشا، عدنان برزنزی و توفیق امانی شاعران و نوسرانی کرد بانکشتی او ریو رسمه کرابون حفاظت اطلاعاتی رژیم لشاری سنا ازنی بجداری او کسانی لو ریو رسمه دان نداوا لریکوتی 28 رشمه سالی نو دوسوار لشاری بوکانو بشک لگندکانی چومی مجید خان میراوا و جاده میاندواو سیرانگی که ورش بشای و گووند آگری نو روزیان کردوا دوای کرانوی آگری نوروز لو شوینانی بوکان هیزکانی اماکنی رژیم زیاتر لا 15 هاولاتی کردیان دست بسر کرد لشاری نغداش دوای اوی که خلق خویان بو بریو بردنی ریو رسمی نوروز آماده دکرد للاین اداره اطلاعات رژیم و او ریو رسمه دشوین درید امسال مصطفی هجری سکرتیری گشتی حزبی دموکراتی کردستانی ایران لا پیامی نوروزی خویده رای گیند خلکی روشالاتی کردستان به تینو گره که تایبت آگری نوروز بکنه و برو پیری نوروز برون نوبراو لبشک لپیامکی دا رو للاوانی روشالات رای گیند ایمه لججنی نوروز دا او پیامتان آراست دکین لو سال دا درفتان بودرخسینین که لسالی نوی دا پیوست بن بریزی پیش مرگکانی دموکرات بودست پیکر نوی جیانی سر برزانو بجیهشنی هر چشنه سر شوری و دواکوتویی دوانی به هست و سر کتکراوی خور حالات ایمه لم ججنی نوروزه دا او پیامتان آراسه دا کینو لبردین لو سال دا درفتان بو برخسینین کل سال اینوی دا پیوز بن بریزکانی پیش مرگکانی دیموکرات با دست پیکرنوی جیانی سر برزانو بجه هشتنی هرچی سرشوری و دواکوتویی لولاتکانی بلژیک و سوئد و سوئیس ججنی نوروز برز را گیرا ببونه ججنی نتوی نوروز و سری سالی نوی کردی و رکراوی هاوبشی کردستانیان لولاتی بلژیک ججنی که برینی به بجداری کردانی هر چوار پرچه کردستان نیشت جی بلژیک برای او برد امره و رسمه روژی یک شمار رکوتی یکی خاکلیوی 1395 هتاوی للاین ریکراوی هاوبشی کردستانیان لبلژیک
با بەشداری کوردانی نیشتەجێی ئەم وڵاتە لە شاری میخیلێن جێژنی نەتەوەی نەورۆز و سەری ساڵی نوێی کوردی پیرۆز کرا. هەروەها ڕۆژی شەمە ڕێکەوتی 29 ڕەشەمە کومیتەکانی حزبی دیموکراتی کوردستانی ئێران، یەکێتی لاوانی دیموکراتی کوردستانی ئێران، یەکێتی کوردانی شاری ئیسکلیستۆنای وڵاتی سوئد شەواهەنگێکیان بە بۆنەی جێژنی نەورۆز و سەری ساڵی نوێی کوردیەوە بە بەشداری کۆمەڵێکی بەرچاو لە کوردانی هەر چوار پارچەی کوردستان و دانیشتوانی ئەو شارە و دەوروبەری بەڕێوە برد. هەر لە وڵاتی سوئد و لە شاری فالۆن ڕۆژی شەمە 29 ڕەشەمە کومیتەی یەکێتی کوردانی شاری فالۆن و بۆلینگەی وڵاتی سوئد شەواهەنگێکیان بە بۆنەی جێژنی نەورۆز بەڕێوە برد کە تێیدا جگە لە بەشداری کوردانی هەر چوار پارچە بەشێک لە هاوڵاتیانی سوئدیش بەشدار بوون و پارتی ژینگەی سوئدیش پەیامێکی پێشکەش بە ئامادەبووان کرد. لەلایەکی دیکەشەوە لە شاری لۆزانی سوئیس ڕێوڕەسمێکی هاوشێوە بە بەشداری سەدان کوردی دانیشتووی ئەم وڵاتە بەڕێوە چوو. مافیای سەربازی ئەمنیەتی و ئابووری سپای پاسدارانی ڕژیم ئامادەی خۆی بۆ ڕۆڵگێڕانی شوێندانەرانە لە بیاڤی ئابووری خۆڕاگرانە کە لەلایەن خامنەییەوە بۆ ساڵی نوێ ڕاگەیەندراوە دەربڕی. ماڵپەڕی دیگەربان لە هەواڵێکدا بڵاوی کردوێتەوە پاسدار جەزائیری جێگری کاروباری بەسیج و فەرهەنگی بەرگری ستادی گشتی هێزە چەکدارەکانی ڕژیم ڕایگەیاندووە گەورە پیشاندانی گەمارۆکان و لابردنیان گوتارێکی بەلاڕێدا بەرانەیە. ناوبراو لە لێدوانێکیدا کە پراوپڕە لە تانە و تەشەر لە دژی حەسەن ڕوحانی سەرکۆماری ڕژیم کە هەموو کێشەکانی بە تەحریمەکانەوە بەست بووەوە گوتوویەتی گەورە پیشاندانی گەمارۆکان دوورە لە ڕاستیەوە و تەنیا بە مەبەستی شوێندانەری نەرێنی لەسەر بیرووڕای گشتی و تێکدانی کۆمەڵگایە. ئەم فەرماندەی سپای تێرۆریستی پاسدارانی ڕژیم لە قسەکانیدا کە چەشنێک لە هەڕەشەکردن بەرامبەر بە باندی ڕوحانی و دەوڵەتی بەناو تەدبیر و ئومید بوو هەر چەشنە کەم تەرخەمیەک لە مەڕ بڕیارەکانی خامنەیی بۆ بە ئەنجامگەیاندنی نەخشە ڕێگەی ئابووری مقاومەتی بە خەسار بۆ ڕژیم زانی و تویەتی وەها کارێک بە هیچ شێوەیەک جێگەی لێخۆشبوون نییە. جەزائیری وتویەتی بەردەنگی سەرەکی ئابووری خۆڕاگرانە دەوڵەتی بەڕێزە و سەرباشقەی دیار و بەرچاو کە لە بەردەم دەوڵەتدایە هێزە چەکدارەکانن. هەروەها پاسدار جەزائیری لە قسەکانیدا وێڕای دەربڕینی بێزاری لە دەرەنجامی خۆ بەدەستەوەدانی ناوکی ناسراو بە بەرجام ڕایگەیاندووە ئێمە چاوەڕوانی ئەوەمان لە دەوڵەت هەیە کە گوێ بە وادە و بەڵێنیە بێ بنەماو دوور لە ڕاستیەکانی بەرەی دوژمن شل نەکات و پشت بە تواناییەکانی ئابووری مقاومەتی ببەستێت. بینەران و بیسەرانی خۆشەویست ئەم بەشەی هەواڵەکانم پێشکەش کردن. شاد و سەرفراز بن. بینەر و بیسەرێن بڕومات دام باش ژنەوەندا نوچەوەن ئەمێ دەست بە گەشتە کە نوچەیان ئیرۆ بکەن لێ دەست پێکەی سەرنوچە. کاندیدی پۆستا سەرکۆماری ئەمریکای دۆنالد ترامپ ڕاگەیاند ئەزێ ڕێکەوتنامەی ئەتمیا دەگەل ئیرانێ هەلۆشینم. زیاتر ژە 220 کەسی دە شەڕ و پاوچوونن لە باکوورە کوردستانیدا جانێ خۆشە دەست دانە. سەلاحەددین دەمیرتاش ڕاگەیاند کە دەنگی ئاشتی دنەوە دەنگی بۆمبە و باروتیدا ناهێ بیستن. نەهاژی بەرفراهیان و چەیان کاندیدی پۆستا سەرکۆماری ئەمریکای ترامپ ڕاگەیاند ئەزێ ڕێکەوتنامەی ئەتۆمی یا دەگەل ڕژیما ئیرانێ هەلۆشینم. سەربارەی ئەوێ کە ناوبری باس لە هەلۆشاندنا ڕێکەوتنامەی ئەتۆمی یا دەگەل ئیرانێ کرد هەروەسا ڕاگەیاند کە ئورشەلیم وێ پایتەختا ئەبەدی یا ئیسرائیلێ بەژی. لە گۆڕە نوچی جیهانیان دۆنالد ترامپ بەربژێری ملیاردێر دە هەڵبژاردنا سەرکۆماریی ئەمریکایدا ڕوو لە لۆبین ئیسرائیل ڕاگەیاند. هەکی ئەز ببم سەرکۆماری ئەمریکا ئەزێ بالیۆزخانەی ئیسرائیلی ژە تل‌ئاڤیڤێ ببم ئورشەلیمێ و هەروەسا ئورشەلیم یان بەیت المەقەددەس وێ سەرباژاری ئەبەدی یێ ئیسرائیلێ بە. دۆنالد ترامپ هەروەسا ڕاگەیاند یەک ژە کارێن دەستپێکی یێن من وێ ژناوبرنا ڕێکەوتنامەی ئەتۆمی
دگل رژیم ایرانی با. هر سه کاندیدن سرکماری آمریکای ده آخافتن خدا لدجی لحفگرن اتمی یا رژیم ایرانی و سیاست اوباما لدر حق ایرانی و هر وسا گوتو بیجن آشتیا روشحلات ناوین آخوین و اورشلیم وکه پایتخت هرتمی و ابدی یه اسرائیل بنافگرن. کاندید پوستا سرکماری آمریکای دونالد ترامپ هر وسا وکی جارن پیشین لدر حق کشیند نابرا اسرائیل و فلسطینی ده به عالی نبو او گوت فلسطینی دبک و سیاست راشبینی و سیاست بکربوکین دانن عالیه که او حکی آمادن جبو آشتیه باش بزانن که اوا اسرائیل جی جبو آشتیه آماده یه. وی هر وسا زیده کر که دما که آمریکا لسر اول رخ اسرائیل به امکانا گهشتنا به آشتی جی زیده ده به او ویدمه امی بالیوس خانه آمریکای جی ببن پایتخت ابدی اسرائیل و تا اورشلیمه. فلسطینی جی ده به بزانه بن که اسرائیل ولاتکی یهودیه و هر تم جی و وکه ولاتکی یهودی بمینه. کاندید پوستا سرکماری آمریکای ترامپ لدر حق جرباندن و داویه یا موشکی ایران جرا گهاند که او جرباندن لدجی لحفکرن اتمی یا دگل ایرانیه. ددما آخافتن دونالد ترامپ ده 18,000 کس ج آلیگر ناوبری آماده بونو نیارن ویجی لدروی هولا آخافتنه لدجی وی درشم ددانو ناوبری وکه نجات پرست بنافده کرن. دمیرتاش را گهان که دناف دنگ بومبه و باروت ده تجاری دنگ آشتی نهی بهیستن. هفسروک گشتی هدف صلاح الدین دمیرتاش لآمد بشداری پیروزباهی نوروز بو و ده نوروز ده آخوی. صلاح الدین دمیرتاش بالکشانده سر بشداری بربچاو یا کردستانیان لقادا نوروز یا آمد ده او گوت آمده پیام خدا و یکی باش بخونن. آشتی نخیاله نوروز ایسال توی هر تشتیجی لقادا آمده وکه نوروز آشتی خوانشانده. صلاح الدین دمیرتاش گوت ایرو بسادان 1,000 کسی املور لحو جویانه اولور کم بونه دا کو به دنگه کی بلند ببیجن کو ام آشتی دخوازنو ام نکارن کشتارا کو دولتا ترکیه دکه جبیر بکن و روژک وی بهید کو ام مزگینیا آشتی بدن خورتین جانگوری ین ولات خوا. هفسروک گشتی هدپ صلاح الدین دمیرتاش را گهاند به سیاست خاپاندن و پاکسازی سیاست نهی کرن. دماکو کرد تینا اینکار کرن تجاری آشتی نکارد جهگربه و دنگ آشتی دناف دنگ بومبه و باروت ده نهی بهیستن و گریانا بسر ماسه یا گوتو بیججی جسارت و نترسید خوازه اموی یک دیسان دینن بیرا رایدار دولت ترکیه. هفسرو که هدپ آماجه کر که گل کر تن دخوازه کو به آوای که آزاد بجی و تن مافی خوا یه زفت کری دخوازه. 220 همولاتی این سویل ده انجام آشر و پفچونین لباکورا کردستان ده جان خواجه دست دانه. ریخستان براوانکار یا مافی مروان ده ترکیه ده را گهاند به صدم ایرشین ارتش ترکیه بسر خلق سویل ده باکورا کردستان ده زیرتر جا 200 کسی حتی اینها جان خواجه دست دانه. لگور راپورین بلابوی جا آلی ریخستان وقف مافی مروان ده ترکیه ده آلی کم حتی اینها جا 16 آگوست 2015 حتی 5 فوریه 2016 لنوزده باجار و شارکین پارزگه ها آمد، مردین، شرنخ، حکاری، موش، الازیخ و باتمانه ده آلیه کم 58 جاران بریارا قدقه ها چونهاتن حتی راگهاندن و ارتشا ترکیه او حرم ایخسن بن دور پیچین خواده. هر وسا ویر ایخسن بروانکار یا مافی مروان زیده کریه که ده هیاما شرده آلیه کم 224 همبلاتین سویل جان خواجه دست دانه که دناوا وانده 42 زاروک 30 همبالاتین به تمن و 31 جن خویاده کن. شاهدین بویران و ها بحثا کشتنا همبالاتین سویل دکن او ده بیجن
لیانزده دسامبر 2015 حتی 5 فوریه 2016 آلی کم 64 هموالاتیان دهندر آواهی خدا جان خاج دستان و جوه هجماره 53 کس به گله تانکان و ویرانبون آواهیان به سر وانده و 11 کس دنجی به صدما بریارا قدغه یا چونو حاطنه و نگهشتنا درمانان جیان خاج دستانه. جا آلیه که دن و حکومت ترکیه لگورا یاسا یا دادوریا مافی مروان یا اروپای جی کار نکریه. ریخستنا وقت و مافی مروان هر وسا دای زانین کو 31 همبالاتین کردین بریندار به صدما پیشی لگرتنا ارتش ترکیه و ایزن ندان به تیم پزشکی جبو چارستریا برینین وان جیان خاج دستانه. جنواندا نوچن یا تیش تیوی منوچن ایرو پیشکش کردن حتی جاره کردن هر بمینند ناخیر و خاشیانده.